بینەرانی زوم ساڵتان لێبێ کۆبنەوەکەی سەرۆکاتەکانی عراق لەگەڵ حزب سیاسیەکان ئەمڕۆ زیاتر لە 3 کاتژمێری خایان پاش کۆبنەوەکە بەیاننامەیەک بڵاوکرایەوە و بەشێک لە خاڵەکانی بەیاننامەکە یەکێک لەوانە ئاسایکردنەوەی دۆخی نێوان هەولێر و بەغدا و کەمکردنەوەی ئەو گرژ و ئاڵۆزەی کە لە نێوان حزب سیاسیەکان هەیە. هەرچەندە ئەم خاڵانە لە کۆبنەوەکە باس کراوە، بەڵام بەشێک لەو خاڵە گرنگانی کە باس کراوە بۆ نمونە هەڵوەشاندنەوەی پەرلەمان و ئەنجامدانی هەڵبژاردننی پێشوەختە کامە لە کۆبنەوەکە باس کراوە و تەنانەت کێشەش لەسەرم خاڵە هەبووە، بەڵام لە بەرنامەکە بەی جۆرە باسییانمە نەکراوە. هەرچەندە پێشنیارە دەخاڵەکەی دوێنێ حەلبوسی کە دوێنێ بڵاوی کردەوە تا ڕادێک لەگەڵ خاڵەکانی بەرنامەکەی ئەمڕۆ یەکیانە گرتەوە و هاوشێوە بوون، بەڵام باز لەوە نەکراوە لە بەرنامەکە کە لە کۆبنەوەکەیە باز لەوە کرابێت و پەرلەمان هەڵبژێتەوە هەڵبژاردننی پێشوەختە ئەنجام بدرێت و لە کۆبنەوەکە باز لەوەش کراوە ئەگەر هاتوو پەرلەمان هەڵبژێتەوە هەڵبژاردننی پێشوەختە ئەنجام بدرێت ئەبێ حکوومەتێکی کارا و تۆکمە هەبێت تا کاتێک کە هەڵبژاردن ئەنجام بدرێتەوە. بەڵام بەشێکی گشتی هاوڵاتیانی بەغدا پیان وایە پاش کۆبنەوەکەمە بۆچوونی هاوڵاتیانی بەغدامان وەرگرت پیان وایە هەر کۆبنەوەیە کە سەدر یاخود نوێنەری سەدریتیانە بێ کۆبنەوەکە بێ ئەنجامە بێت، چونکە دوجار ئەگەر بێت و کۆبنەوەکە هەر ئەنجامێکی هەبێت بە دڵی سەدر نەبێ ئەوە جارێکی تر شەقامە جوڵەلێتەوە خۆپشاندان دەست بکاتەوە. بەشێکی گشتی بەغدا جارێکی تر تا ڕادەیەک ئاڵۆزی سیاسی پێوە دیارە، یەک لە کۆبنەوەکەی ئەمڕۆ دووش جارێکی تر هاوڵاتیان چاوەڕوانی ئەواکەن کە کۆبنەوەکەی ئەمڕۆ ئەنجامێکی وهای نەبوو، چاوەڕوانی ئەواکەن کە ڕۆژی چوارشەممە دادگای فیدرالی کۆبێتەوە قەرار بدا ئایا قەرارەکەی دادگای فیدرالی هەڵوەشاندنەوەی پەرلەمانە بێ یاخود قەرارێکی ترە بێ. بۆیە هاوڵاتیان جارێ چاوەڕوانی ئەوان کابێ قەرارەکەی دادگای فیدرالی چی بێ، بۆیە دۆخی عراق یاخود با بڵێین دۆخی بەغدا بە شێوەیەکی گشتی ئاڵۆزێک و دڵڕاوکێکی پێوە دیارە، چونکە تا ئێستا هیچ ئەنجامێک نییە، نە کۆبنەوەکەی ئەمڕۆ ئەنجامێکی دەیە دەست و دیاری شەکا بۆ نمونە ڕۆژی چوارشەممە پەرلەما با بڵێن دادگای فیدرالی کۆبێتەوە و بڕیارەکەی چێ بێ. بۆ زانیاری زیاتر یاخود بۆ ئەوەی کە بەردەوام هەواڵەکانی بەغدا ئاگاتە لە هەواڵەکانی بەغدا بێ چاوتان لەسەر زوم بێ، ئێمە بەردەوام چرکە بە چرکە دەقە بە دەقە زانیاریەکانی بەغداتان بۆ گوازینەوە.